بەڕاستی ئەو دراوانەی کە پوتانسیلی ئەوەیان هەیە کە لە ماوەی ساڵێک یاخود ساڵێک و نیوی ترا سوودێکی زیاد بۆ ئێوە ببەخشێ، کە یەکێکی تر لەو دراوانەی کە ئەمەوێ ئەمڕۆ لەم ڤیدیۆیەدا بۆ ئێوە باس بکەم بۆ ئەوەی ئێوەش بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم دراوەی بدەن. بە ناوی خوا سڵاو هاوڕێیان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاء اللە. بەڕێزان دیسانەوە منی هاتم عین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە یەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ ئازیزان ئەمڕۆش ئەمەوێ دراوێکی تر بە ئێوە بناسێنم کە پوتانسیلی ئەوەی هەیە لە ماوەیەکی ترا ساڵێک یاخود ساڵێک و نیوی ترا زیاترین قازانج بەو کەسانەی ببەخشێ کە بەڕاستی ئەبنە holder ی ئەم دراوەی. بەڵام پێشەوەی دراوەکە بە ئێوە بناسێنم من هیچ signal ێک بۆ کڕین بۆ ئێوە بڵاو ناکەمەوە، تەنها نیەتی من ئەوەیە ئەو دراوانەی کە پوتانسیلی ئەوەیان هەیە لە ماوەیەکی کورتدا زیاترین قازانج بە holder ەکانی ببەخشێ من بۆ ئێوە بڵاوەکەمەوە. بڕیاری کۆتایی لە دەست خۆتانە کە بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم جۆرە دراوانە بدەن. بەڕێزان لەناو تویتێر کریپتۆ دیپ کە یەکێکە لە کە شوێنێکە باشترین ئەو دراوانە یاخود ئەو meme coin انە بە نسبەت هەموو دراوە ئەلکتڕۆنیەکان کە کریپتۆ دیپ بڵاویانەکەتەوە، هەروەکو لێرە نابینن کە یەکێک لەو دراوانەی کە لە ماوەی ڕابردووە کە زیاترین search ی هەبووە لە ماڵپەڕە کۆمەڵایەتییەکان یاخود خۆشەویست بووە لای خەڵکانێک کە لێران هەروەکو بینین ماروینە، کە ماروینیش یەکێکە لە meme coin ەکان کە لەوانەیە زۆر کەس لێوە ئەم دراوەی تاکو ئێستاش نەبینی بێ یاخود نەیناسی بێ، بەڵام من لەم ڤیدیۆیدا بۆ ئێوە شەرحەکەم کە ماروین چییە و بۆ ئەوەی ئێوەش hold ی بکەن و لە ماوەیەکی کەمدا زیاترین قازانج بکەن. با بچینەوە ناو کۆین مارکێت کەپ. لێرانە ئازیزان ئەم دراوە لەسەر شەبەکەی ئێتێریوم و هەروەها لێرانە لەسەر شەبەکەی باینەنس سمارت چاینە، واتە ئێوە ئەتوانن لەسەر ئەو دوو network ەی ئەم دراوەی بکڕن. نرخی ئەم دراوە هەروەکو لێرە نابینن کە لە ئێستادا کە ئەمڕۆ من ئەم ڤیدیۆی بۆ ئێوە دروستەکەم بە 2 سەنتیە. لێرانەش گرنگترین بەشەکانی هاوڕێیان کە ئەتوانن بچنە ناو وێبسایتی دراوەکە و holder ەکانی community و هەروەها chat ی تیمی ئەم دراوەی کە 3279 کەسیش ئەم دراوان لە watchlist ی خۆیان هەیە کە ئێوە ئەتوانن بە داگیرساندنی ئەم دراوەی ببورن ئەم ئەستێرەی ئەم دراوەی لە watchlist ی خۆتان هەبێ. rank ی ئەم دراوە 6280 cryptocurrency ە و هەروەکو دێنە خوارەوە. شتێکی زۆر گرنگ کە سەرنجی ڕاکێشم هاوڕێیان بۆ ئەم دراوەی کە 19 ملیۆن max supply ئەم دراوە 19 ملیۆنە، واتە لە بیتکۆینیش کەمترە max supply ئەم دراوە کە من ئایندەیەکی باش بۆ ئەم دراوەیە بینن. دراوەکە هاوڕێیان چونکە نوێیە هەروەکو بینن کە معاملاتی ڕۆژانەی زۆر کەمە کە نزیکەی 3000 دلارە و معاملاتی گشتی ئەم دراوەش 340,000 دلارە. لێرانە ئازیزان با بچینە ناو بەشی explore بۆ ئەوەی بزانین کە چەند holder ی هەیە ئەم دراوە لەسەر شەبەکەی باینەنسی، چونکە ئەمانەوەی لەسەر شەبەکەی باینەنسی بەڕاستی ئێوەش لەسەر شەبەکەی باینەنسی بکڕن ئەگەر بتانەوێ بکڕن، چونکە gas fee زۆر کەمە. بەڵام ئەگەر لەسەر شەبەکەی ئێتریومی بکڕن حەق دەستێکی زۆر لێوە وەرەگرن کە ئەمە شتێکی باش نییە. وا باشترە ئێوە ئەگەر بتانەوێ ئەم دراوەی بکڕن لەناو پانکیک سواب لەناو تڕاست والێت لەسەر شەبەکەی باینەنسی ئەم دراوەی بکڕن کە لێرانە contract address ی ئەتوانن کۆپی بکەن و بچن بکڕن و هەروەها 3741 ئادرسی هەیە لەسەر شەبەکەی BNB و هەروەکو دێنە خوارەوەش ئەچینە سەر بەشی holders کە 25% هاوڕان هەروەکو لێرە نابینن token سوزی کردووە، واتە token ەکانی لەناو بردووە 25% کە شتێکی زۆر باشە. و هەروەها لێرانە شەروەکو بینن کە 15% بەڕاستی شتێکی زۆر باشە کە token سوزیەکی باشیشی کردووە. مەج بەشی holder ەکانی ئەم دراوە بۆ ئازیزان. وە هەروەها هەروەکو دێینە خوارەوە بەشی market، کاتێک کلیک لەسەر market ی ئەکەین هەروەکو گوتم کە ئێوە ئەتوانن لەسەر PancakeSwap سەرڕافی PancakeSwap لەناو Trust Wallet کە من چەندین ڤیدیۆم دروست کردووە ئازیزان کە چۆن ئێوە ئەتوانن لەناو PancakeSwap دراوەکان بکڕن لەناو Trust Wallet پێویست ناکات من ئەم ڤیدیۆی درێژەی پێ بدەم بۆ ئەوەی کە چۆن دراوەکان لەناو PancakeSwap لەناو Trust Wallet ی ئەکڕن چونکە من چەندین ڤیدیۆم دروست کردووە چونیەتی کڕینی دراو کڕین و فرۆشتنی دراو لەناو Trust Wallet لەسەر سەرڕافی لەناو سەرڕافی یاخود exchange ی PancakeSwap کە پێویست ناکات دیسانەوە من بچمە سەر ئەو بابەتەی چونکە ئەزانم ئەوانەی کە subscribe ی channel ن و ڤیدیۆکانی ڕابردووان بینیوە ئێستا باش ئەزانن کە چۆن دراو لەناو Trust Wallet بکڕن یاخود بفروشن. ئەمە بە کۆی گشتی ئازیزان باسی ئەم دراوە بوو کە دراوەکە ئیلان مارڤینە، ئەو دراوەی کە پوتانسیلی زۆر باشە چونکە عەدەدی max supply دراوەکە زۆر کەمە بۆ ئەوەی ئێوە بێن بکڕن بە لە داهاتوودا زیاترین قازانج بۆ ئێوە هەبێت. لێرانە شەرەک و گوتم ئەتوان بچنە سەر ماڵپەڕە کۆمەلایەتیەکان و هەروەها وێبسایتی ئەم دراوە ئازیزان کە ئەتوانن بچن تاقیقی white paper و هەروەها community و و هەروەها tokenomic و roadmap ی ئەم دراوە بکەن کە بە کۆی گشتی دراوەکی زۆر باشە بینم چونکە بەڕاستی پوتانسیلی ئەوەی هەیە کە لە ماوەیەکی کورتدا زیاترین قازانج بۆ holder ەکانی هەبێت. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوبوم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.